برانی انجمنی پارێزگا داوە دەکات لە ماوەی مانگێکدا ڕێوشوێنەکان بۆ ناردنەوەی ئەوارانە تەواو بکرێن بۆ پەیمانەوەیان لە ڕوێنبینی سیاسی و مەترسیە بۆ سەر شارەکە. ئەنجومەنی پارێزگای کەرکووک لە کۆبوونەوەیەکدا پرسی گەڕانەوەی ئەو ئاوارانەی کە لە کەرکووکدا نیشتەجێن خستە ڕوو، داوەکو لەو ڕێگەیەوە ڕێگە چارەیەک بدۆزنەوە بۆ کەمکردنەوەی ئەو پەستانە زۆرەی لەسەر پارێزگاکە هەیە. بۆ ئەو مەبەستەش لیژنەی کۆچ و کۆزبەرانی ئەنجومەنەکە پێشنیارێکی خستە بەردەم ئەندامان تاوەکو لە ماوەی مانگێکدا بە هەماهەنگی حکومەتی بەغدا و حکومەتی خۆجێی ئەو پارێزگانە ڕێوشوێنی گونجاو بگیرێتە بەر بۆ گەڕانەوەی ئەو خێزانانەی کە ناوچەکانیان بە تەواوەتی یاخود بەشێکی ئازاد کراون. لە کۆبوونەوەی ژمارە 345 ئەنجومەنی پارێزگای کەرکووک بە کۆی دەنگ لەسەرەوە دەنگ دەرا کە ئەو ئاوارانەی کە هاتوونەتە شاری کەرکووک کە بە کۆ هاتوونە بە تاکو ئەوان ناتوونە کە زیاد لە 500 هزار ئاوارەمان هەیە ئێستا کە نازحین لە شاری کەرکووک بە تایبەتی دیالە و ئەو شورانی کە ئازاد کراوە ئێستا کە لە پاک کراوەتەوە بەهۆی تینە عملی عسکریەکان ئەبێ بگەڕێنە بۆ شارەکانی خۆیان مدەی یەک مانگ مانداوە بە نوێنەرانی ئەو شارانە ئەبێ بە زووترین کات ڕێ خشۆن ئاسانکەن بۆ گەڕانەوەی ئەو ئاوارانە بۆ شارەکانی خۆیان. هاوکات ئەندامانی ئەنجومەنی پارێزگای کەرکووک ئەوەشیان خستە ڕوو کەبوونی ئەو ژمارە زۆرە ئاوارەیە لە پارێزگاکەدا نەک تەنها لە ڕووی ئابووری خزمەتگوزاریەوە کاریگەری دەکاتە سەر کەرکووک، بەڵکو لە ڕووی ئەمنی و سیاسیشەوە مەترسی زۆر گەورەی هەیە. ئەم بڕیارە بە قەرار جێبەجێکرێت، تەمەنەوانە دێن ڕسقی خەڵکی شارەکەی کەرکووکە خۆن، مەسەلەی کارەبا سەرفەکان، ئیزدحامێکی زۆریان ناوەتە ناو شارەکە، دیموگرافیەتی کەرکووکە گۆڕن، مەسەلەی کرێخانوو گرانەکەن، کۆمەڵێک مەسائلی خەدەمی کێ هەیە کە دایرەکانی مەدرەقەتیان نایە، حتا دایرە ئەمنی پێویستیان بە پۆلیسی زیادەیە، پێویستیان بە مامۆستای زیادەیە، پێویستیان بە خەدەماتی تەندروستیە، پێویستیان بە ئاوە، پێویستیان بە کارەبایە، کۆمەڵی پێویستیان هەیە کە ئەم شارە تەحمولی ناکە و زەختێکی زۆر گەورەش کەوتە سەر شارەکە. ئێمە بەڕاستی لیژنەی ئەمنی بە پێویستمان زانی لەبەرەوەی دیالە پاک بۆتەوە داعشی تیانەماوە و کەرکووک بارێکی قورس بەشانمانەوە لە ڕووی ئاو کارەبا خوێندن تعلیم عالی هەموو شتەکان ناتوانی سەعابی 120 هزار 110 هزار عائلە 550 هزار خێزانە نیوەی کەرکووکە شتێکم لەبەرەوە ئەبێ ڕاگەیاندنەکان ئەبێ خەڵکی کەرکووک بزانن ئەمە قەراری نییە لەلایەنێکەوە درابێ هەموو خەڵکی کەرکووک ئەو بڕیاری داوە مانگەکە بۆ ئەوەیە خۆیەکەم خۆیان ئامادەکەن دوو ئیتەهاماتی دەستگا و شورتە و ئاسایش نەکرێ بەو شتانە قەرار قەراری ئەنجومەنە و خۆیان برا عەرەب و تورکمانەکان لەگەڵمانە تەوقیعیان کردووە. ئەگەرچی ئیداری پارێزگای کەرکووک داوای لە حکوومەتی خۆجێی چەند ناوچەیەک کردووە بۆ ئەوەی بەهانەی هاوڵاتیانیانەوە بێن کە ئاوارە و دەربەدەر بوون، بەڵام تاوەکو ئێستا نە پارێزگار و نە ئەنجومەنی پارێزگای ئەو ناوچانە بەدەم داواکەی ئیداریی کەرکووکەوە نەهاتون و هیچ گرنگیەک بە هاوڵاتیانی خۆیان نادەن. ئەمە شوای کردووە ئیداریی کەرکووک بیر لە ڕێگەچارەی دیکە بکاتەوە بۆ گەڕانەوەی ئەو ئاوارانە بۆ ئەو ناوچانەی کە ئازاد کراون. هاوکار مستەفا کەناڵی، ئاسمانی کەرکووک. بەهۆی نەناردنی شایستەداریەکانی پارێزگای کەرکووک و پشتگوێخستنی لەلایەن حکومەتی بەغدادەوە چەندین پرۆژەی سراتی